بڵاوکردنەوەی ئەنجامی ڕاپرسی لەلایەن ناوەندەکانی ڕاپرسی و توێژینەوەی تورکیا لەسەر ئەنجامی هەڵبژاردنە پێشوەختەکەی 24 ی حوزەیران کاردانەوەی نێوخۆیی بەدوای خۆیدا هێنا و کاریگەریی کردووەتە سەر بانگەشەی هەڵبژاردنی لایەنە بەشدارەکانی هەڵبژاردنی پەرلەمان و کاندیدەکانی سەرۆکایەتیی کۆماری تورکیا. بە پێی زۆربەی ڕاپرسییەکان، هەڵبژاردنەکانی سەرۆکایەتیی کۆماری تورکیا لە خولی یەکەمدا یەکلا نابێتەوە و ڕکابەرییەکان پێدەنێتە خولی دووەمی هەڵبژاردنەکان. ڕکابەرییەکەش لە نێوان هەریەک لە ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆککۆماری ئێستا و کاندیدی پارتی داد و گەشەپێدان و پارتی نەتەوەپەرستی تورکیا و موحەڕەم ئینجە کاندیدی پارتی گەلی کۆماری دەبێت. بە پێی ئەنجامی ڕاپرسییەکانی دەزگاکانی گەزیجی و کۆنسەنسوس کە ئەنجامەکانیان نزیکە لەیەکەوە، ئەردۆغان 47% و point یەک بۆ 47% و point نۆی دەنگەکان بەدەست دەهێنێت و ئینجەی ڕکابەریشی دەنگەکانی لە نێوان 26% و point هەشت بۆ 27% و point هەشت دەبێت و 10% ی دەنگەکان بۆ سەڵاحەدین دەمیرتاش کاندیدی هەدەپە دەبێت کە لە زیندانەوە بانگەشەی هەڵبژاردن دەکات. هەرچی میراڵ ئاکشنەرە کە کاندیدی ئیی پارتییە ڕێژەی دەنگەکانی بە پێی ئەنجامەکانی ئەو دوو کۆمپانیایەی ڕاپرسی 14% و point هەشت تێپەڕ ناکات. ئەنجامی هەریەکە لە دەزگاکانی ئۆ ئاڕ سی و ماک ئاماژە بە سەرکەوتنی ئەردۆگان دەکەن بە خولی یەکەم و بە پێی ئەنجامی کۆتا ڕاپرسیان سەرۆک کۆماری ئێستای تورکیا 51% و point پێنج بۆ 53% و point چوار بەدەست دەهێنێت کە ئەمە بەرزترین ڕێژەیە ئەردۆگان بەدەستی هێناوە لە ڕاپرسیەکاندا. ئەنجامە بڵاوکراوەکانیش باس لەوە دەکەن کە موحەڕەم ئینجە پلەی دووەم بەدەست دەهێنێت بە 24% ی دەنگەکان و وەک پێشبینیش دەکرێت بە 12% و point پێنجی دەنگەکان ئاکشنەر لە پلەی سێیەم دێت و دەنگەکانی دەمیرتاشیش 9% تێپەڕ ناکەن. دەزگای ڕاپرسیی میترۆپۆلیش کە یەکێکی ترە لە دەزگاکانی ڕاپرسی لە ئەنجامەکانیدا ئەردۆگان 46% و point دوو ئینجەش 24% و point پێنجی دەنگەکانیان بەدەستهێناوە. ئەوەی جێگای سەرنجە لە ڕاپرسیەکەی میترۆپۆڵدا دەنگەکانی دەمیرتاشە کە بە 11% و point سێی دەنگەکان پێش ئاکشنەری ڕکابەری کەوتووە و کە تەنها 9% و point دووی بەدەستهێناوە. ڕێژەی دەنگەکانی کاندیدەکەی جەهەپە لە ڕاپرسییەکانی دەزگای سۆنار جێگای دڵخۆشین بۆ لایەنگرانی پارتەکەی، بەو پێیەی لە ڕاپرسییەکاندا و لە خولی یەکەمی هەڵبژاردنەکان باس لە بەدەستهێنانی 31% و point پێنجی دەنگەکان دەکات لەسەر حسابی دەنگی کاندیدەکانی ئیی پارتی و هەدەپە کە لەو ڕاپرسیەدا دەمیرتاش 8% و point دوو ئاکشنەریش 9% و point پێنجی دەنگەکانی بەدەستهێناوە. ئەمە بەدەر لەوەی ئەنجامەکان دڵنیایی دەدەن کە کاندیدەکەی ئەکەپە و مەهەپە لە پلەی یەکەم نایەتە خوار بە بەدەستهێنانی 48% و point سێی دەنگەکان. هەر بەپێی ڕاپرسیەکان دەنگی دوو کاندیدەکەی تری سەرۆکایەتی تورکیا بە ڕێژەیەکی زۆر کەم دەبێت و هیچ کاریگەریەکی نابێت لەسەر ئەنجامەکان کە بەپێی ڕاپرسیەکان تەمەل کەرەموڵڵائۆغڵۆ کاندیدی پارتی سەعادەت 2% point پێنجی دەنگەکان بەدەست دەهێنێت و دۆغو پەرینچەکی کاندیدی پارتی وەتەنیش ڕێژەی دەنگەکانی ناگاتە 1%. وا بڕیارە لە 24 ی ئەم مانگە هەڵبژاردنی پێشوەختە بۆ پەرلەمان و سەرۆکایەتی کۆماری تورکیا بەڕێوەبچێت و ئەنجامی ڕاپرسی دەزگا باوەڕپێکراوەکانی ڕاپرسی و توێژینەوە لە هەڵبژاردنی تورکیا کاریگەری گەورەی هەیە بەو پێیەی ئەنجامی هەڵبژاردنەکانی ڕابردوو زۆر نزیک بوون لە ئەنجامە پێشبینیکراوەکانی ئەو دەزگایانە. جگە لە دەزگا باوەڕپێکراوەکان کە ئێمە لەم ڕاپۆرتەماندا پشتمان بەستووە بە ئەنجامەکانیان، هەریەک لە حیزبەکان بۆ بەرزکردنەوەی ورەی لایەنگرەکانیان دەزگای سێبەر و وەهمیان دروست کردووە و ئەنجامی پێشبینی نەکراو لە بەرژەوەندی حیزبەکانیان بڵاو دەکەنەوە.